سڵاوتان لێبێت لە بڕگەیەکی نوێی تەندروست بە لەگەڵتانم لەم بڕگەیەدا باس لە بابەتێکی تایبەت بە خانمان دەکەین کە ئەویش لابردنی منداڵدانە یەکێکە لەو بابەتانەی کە دووڕەهەندە هەم لە بابەتی ئاینیەوە قسە و باسی لەسەرە کە ئەمەیان بۆ شارەزایانی بواری ئاینی جێدەهێڵین ئێمە باس لەو بابەتانە ناکەین و هەم لە بابەتی تەندروستیشەوە قسە و باسی لەسەرە و هۆکارەکان دیاری کراوە کە دەبێت لە چ کاتێکدا لابردنی ڕەحم ئەنجام بدرێت. ئێمە باس لەم بابەتە دەکەین لەم بڕگەیەدا بزانین کێن ئەوانەن کە لابردنی منداڵدانیان بۆ ئەنجام دەدرێت و ئەو هۆکارانەی وادەکات کە لابردنی منداڵدان بۆ خاتوونێک ئەنجام بدرێت چین. گرنگترین و وردترین زانیارەکان لەسەر ئەم بابەتە دەخەینە ڕوو، دەچینە لای دکتۆرە چرۆ حسێن عەزیز، پسپۆڕی نەخۆشیەکانی ژنان و منداڵبوون و نەزۆکی لەگەڵمانە. کۆئەندامی زاوزێ لە خانمانە پێکهاتووە لە منداڵدان و ملی منداڵدان هێلکەدان و بۆریەکانی بڵێن بۆریەکانی فالب و زێ منداڵدان دەورەکەی لە کاتی تر تەمەنی باڵق بوونەوە دەست پێکە کە لە یەکێکە لە نیشانەکان و باڵق بوون لە خانمانە ئەوەیە دەستپێکردنی سوڕی مانگانەیە معنای وایە ئەویش هێلکەدانی تر دەستەکە بە ئیشکردن و بەرهێمهێنانی هێلکە و ڕژاندنی هۆرمۆنەکان دوای ئەوەی تر بۆ تەمەنی کە خانمەکە بڵێن هاوسەرگیری ئەکا دەوری هەیە لە دروستبوونی مناڵ و گەشەکردنی کۆرپەلە لە منداڵداندا. لابردنی منداڵدان تەبعەن ئێمە چەند ڕێگەیەکمان هەیە یەکەم ڕێگەوەیە لە سکەوە ئەویش بە دوو جۆرە یا بە ڕێگەی نەشتەرگەری ینی نەشتەرگەری گەورە فەتح بەتن یا ئێستا کە زۆر باوە و لە زۆربەی جیهانە بەم ڕێگەیە ئەکرێت لە ڕێگەی نازورەوانێ یاخود لە ڕێگەی دامێنەوانە. هۆکارەکانی لابردنی منداڵدان لە خانمانە زۆرە هۆکار هەیە شێرپەنجەیی نییە یانی نەخۆشیەکە نەخۆشیێکی قورس و بڵێن خراپ نییە و نەخۆشیشمان هۆکاریشمان هەیە بڵێن شێرپەنجەیە ئەگەر باسی شێرپەنجەکان کەین تر هەموو شێرپەنجەکانی هەر لە هێلکەدان و مناڵدان خۆی و دەمی مناڵدان و لەگەڵ بۆریەکانە ئەمانە هۆکارن. بەس هەندێ هۆکاری تر کە نا شێرپەنجەیین بۆ نمونە هەچ گۆڕانکارییەک لە مناڵدان خۆیا بە یا لە دەمی مناڵدان یا لە هێلکەدانەکەیا بەڵام لە قۆناغێکی پێش شەرپەنجەیی یانی هێشتا نەبووە بە شێرپەنجەیی هەندێ جار پێویستەکە مناڵدانەکە لا ببرێ و هەندێ جاریش لا نابرێ بە تایبەتی لەو خانمانەی کە بۆ نمونەوە هێشتا مناڵیان نییە یان مناڵیان هەیە و ئەیانەوێ مناڵی تریان بێ تەمەنیان گەنجە ئەوانە ئەتوانن مەسەلەن لە ژێر چاودێرییا بن و هەچ کاتێک مەترسیەوەی هەبوو کە گەیشتۆتە قۆناغی شێرپەنجەی ئەو کاتە لاببرێ هۆکاری تری تریشێ وەکو ئەوانەی کە گرێی مناڵدانیان هەیە هەندێک جار گرێکی زۆر گەورە یاخود چەند گرێک هەیە و خانمەکە ناوێ ئیتر مناڵی بێ یا تەمەنی گەورەیە لەو حاڵەتەشە ئەتوانی لا ببرێت هەروە حاڵەتی ترمان هەیە وەکو نەخۆشی بەتانە المهاجرە وەک بەڕیشاڵبوونی منداڵدان کە ئەمانە ئەگەر لە ڕێگەی دەرمان و عیلاجەوانێ چارەسەر نەکرا و کێشەی بۆ خانمەکە بۆ تەندروستی دروست کردبوو ئەو کاتە ناچارین کە منداڵدانەکە لاببرێ. یەکێ لە هۆکارەکان تری لابردنی منداڵدان لە کاتی دووگیانیە هەندێ حاڵەت هەیە خانمانی دووگیان کە تووشی ئەبن خاستەن ئەوانەی کە مناڵیان زۆر بە نەشتەرگەری بووە کە بێتە هۆی وێڵاشەکە بە شوێنی نەشتەرگەرێکەوە بنووسێت و تەنانە هەندێ جار ئەو وێڵاشە با بڵێن ئەچێتە ناو دیواری میزەڵدانی شەوانێ کە ئەبێتە هۆی تووشبوونی خوێنبەربوونێکی زۆر لە کاتی دووگیانیەکە کە مەترسی بۆ سەر ژیانی دایکەکە و کۆرپەکە دروست دەکات و هەندێک جار ئەبێتە هۆی با بڵێن تەقینی منداڵدانەکەش هەندێک جار ئەگەر نەتوانرا لە ڕێگەی بە ڕێگەی هەم نەشتەرگەری و لە کاتی نەشتەرگەری مناڵبوونەکە کۆنتڕۆڵی ئەم خوێنبەربوونە بکرێت و چارەسەری ئەم کێشەیە بکرێت هەندێک جار لەوانەیە بەوە کۆتایی بێ بۆ ڕزگارکردنی دایکەکە و ژیان دایکەکە بەوە کۆتایی بێ کە پێویستکە منداڵدانەکە لاببرێ. خۆی لابردنی منداڵدان یعنی بەبێ هۆکار ناکرێ یعنی لەلایەن پزیشکەوە کرێ هیچ پزیشکێک نییە منداڵدانی هیچ خانمە بەبێ هۆکار لابرێ ئەبێ هۆکارێک هەبێ ئیتر ئایا هۆکارە بڵێن هۆکارێکی مەترسیدارە بۆ نمونە لە شێرپەنجەکانە یان هۆکارێکە مەترسی هەیە بۆ سەر ژیانی دایکەکە یان کۆرپەکە لەو کاتەیە لا ئەبرێ. ئیتر بەپێی تەمەنەکەشیت هەندێک جار لەوانەیە تەمەنەکەی دایکەکە بڵێن خانمەکە تەمەنێکی کەمە بەڵام ناچاری زۆر زۆر زەرورە کە ئەم منداڵدانەی لابرێ لەو حاڵەتە پێویستەکە سەیری هێلکەدانەکان بکرێ ئەگەر هێلکەدانەکان هیچ نەخۆشی خراپیان نەبوو یا مەترسی ئەوەیان تیا نەبوو کە لە پاشەڕۆژە تووشی شێرپەنجە بن ئەو کاتە هێلکەدانەکان ئەهێڵدرێتەوانێ بۆ تەندروستی خانمەکە چونکە ئەم هێلکەدانانە هۆرمۆنات دروست دەکا ئەم هۆرمۆنانە بۆ هەموو تەندروستی هەموو باری تەندروستی دایک خانمەکە زەرورە و هەندێک جاریش هێلکەدانەکان لەگەڵ منداڵدانەکە لا ئەبرێت بەڵام زیاتر ئەوە ئەگەر ئەو خانمە خۆی تەمەنی گەورە بوو نزیک بوو لە تەمەنی وەستانەوەی سوڕی مانگانی یا سوڕی مانگانی وەستا بۆ ئەوە زۆر دەورێکی گرنگ نییە لە ئەگەر هێلکەدانەکانیش و لەگەڵ مناڵدانەکە لابەری. لابردنی منداڵدان لە کەسی هەرزەکارە هەندێک جار بۆ ئەو کەسانەی کە بڵێن تەخەلوفی عەقڵیان هەیە یعنی بڵێن هۆش و بیر و شتیان زۆر تەواو نییە لەسەر خۆیان نییە لەوانەیە نەتوان خۆیان پاک و خاوێن ڕاگرن یان ئەگەر لە مستەقبەلا یعنی مەترسیوان هەبێ ئەگەر دووگیان بن نەتوانن یعنی ئاگان لە کۆرپەکانیان بێ هەندێ جار ئەویش بە پێی لوجنە و یعنی ئەبێ چەند کەسێک بڕیار لەسەر ئەوە با کە زەرو پێویستەکە زەرورە ئەم منداڵدانە لابرێ لە و تەمەنی گەنج و هەرزەکارە یان نا لە تەمەنی تریشا ئیتر بەپێی ئەگەر گەنج بێت و بەڵام نەخۆشیەکی هەبێت گەر نەخۆشیەکە نەتوانرێت یعنی چاوەڕێی ئەوە بکرێت کە ئەم خانمە دووگیان بێت و با بڵێن دوای ئەوە مناڵدانەکەی لاببرێ ئەویش ئەوانەن کە قۆناخی شێرپەنجەیان هەیە قۆناخەکەیان زۆر زۆر پێشکەوتووە کە مەجای ئەوە نییە یعنی مەسەلەن خانمەکە دووگیان بێ بەڵام ئەگەر زۆر نەخۆشیەکە وا نەبوو و خانمەکە نەیویست مناڵدانی لابەرێت و هەروەها حەزەکە مناڵی تری بێ و مەجای تیا هەیە کە چاوەڕێ بکرێت چارەسەری بڵێن خانمەکە دووگیان بێت ئەنجا دوای ئەوە چارەسەری نەخۆشیەکە وەرگێ ئەمە زیاتریش تایبەتە بە نەخۆشی باڵێن شێرپەنجەیەکان یا ئەوانەی کە پێویست دەکەن عیلاجی شێرپەنجە وەرگن. خۆی منداڵدان ئەگەر بڵێن ئیتر هیچ دەورێکی زۆر گرنگی نەمابوو لە ژیانی ئەو خانمەیە وەکو مەسەلەن تر خۆ خانمەکە پێویستی بە سوڕی مانگانە نیە و دووگیان نابێتەوە خۆی لابردنی مناڵدانەکە زۆر گرنگ نییە بەس لێرە ئەوەی کە گرنگە هێلکەدانەکەیە ئێمە وتمان ئەگەر ئەو ئافرەتە هێشتا لە تەمەنی ئەوە بوو سوڕی مانگانەی نەوەستا بۆوانێ بەڵام پێویستی کرد مناڵدانەکە لابرێ باشتر وایە هێلکەدانەکە بهێڵدرێتەوە وتمان هێلکەدانەکە دەوری هەیە چونکە هێلکەدان هۆرمۆنا دروستەکە کە زەرورە بۆ تەندروستی خانمەکە. دوای نەشتەرگەری مناڵ لابردن منداڵدان هەندێک خانم لەوانەیە هەندێک کێشەیان توش ببێ ئەویش ئەکەوێتە سەر ئەوەی جۆری نەشتەرگەریەکە بە چ تەریقەیەک ئەکرێت و کێ بۆی ئەکات ئەمانە دەوری هەیە با بڵێن بۆ ئەوەی کە میزەڵدانی بخزێ دوای ئەوەیە تووشی ئەوەی کە شوێنی عملیاتەکەی بێتە خوارەوانە هەندێک خانم هەیە لەوانەیە تووشی ئەو کێشە بن بەڵام ئەوەی ئەڵێ هەست بە بۆشایی ئەکا فەراغێک هەیە لە ناو لەشیا دروست ببێ یان لە ناو سکیا دروست ببێ ئەو شتە شتی ئەوە شتیوانە بەڵام بۆ لەوانەشی کە مەسەلەن مناڵدانیان لە ئەبرێ و هێلکەدانەکانیان بۆ ئەهڵدرێتەوە لە بەرەوتمان پێویستی پێیەتی ئەگەر هەیە هێلکەدانەکەش وەکو هەموو ئەندامێکی تری لەش کیس دروستکە یا نەخۆشی تر دروست کا ئێمە ئەبێ پێش ئەوەی کە نەشتەرگەری بۆ خانمەکە کەین ئەڵێن ئێمە ئەگەر ڕازیە خۆی هێلکەدانەکەی بۆ ئەڵێنەوە بەڵام هێلکەدانش لەوانەیە لە مستەقبەلا تووشی نەخۆشی بێ لەوانەشە تووشی هیچ نەخۆشیەک نەبێ هەموو ڕێگەکانی لابردنی مناڵدان بە نەشتەرگەریە و نەشتەرگەریش ئەبێ یعنی بەنج وەرگرێتر ئایا بەنجی گشتی بێ یا نیوبەنج بێ هەموو بەنجێکیش مەترسی خۆی باشی و خراپی خۆی هەیە و نەشتەرگەریش باشی و خراپی خۆی هەیە بەڵام وکم وتم ئێستا زۆربەی کە باوە نەشتەرگەریەکانی لابردنی مناڵدان ئەکرێت لە ڕێگەی نازورەوانە بەڵام هەندێک حاڵەتیش هەیە لەوانەیە کە نەکرێ لە ڕێگەی نازورەوە ئەو بەپێی حاڵەتی نەخۆشیەکە و بەپێی باری تەندروستی نەخۆشەکە و ینی جیاوازە لە نەخۆشێکەوە بۆ نەخۆشێکی تر. بەڵام تەبعەن لە ڕێگەی نازورە ئەوەیە مەسەلەن برینێکی بچووکترە نەخۆشە کەمتر بە ئازاری بدوای نەشتەرگە کەمتر خوێنی لێ ئەڕوات زووتر چاگە بێتەوە ینی هەڵستێتەوانێ ئەکید ئەگەر ینی گونجاو بوو بۆ نەخۆشەکە ڕێگەی نازورەکە باشترێ.